ڕۆژی 26 ی حوزەیرانی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان دانراوە و لەو ڕۆژەش لە هەرێمی کوردستان چالاکی جۆراوجۆر بۆ بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان بەڕێوەدەچێت. لە ئێستادا مادە هۆشبەرەکان بوونەتە مەترسیەکی گەورە لەسەر کۆمەڵگای کوردی و بەکارهێنەران و بازرگانیکارانی ئەو بوارە ڕۆژ دوای ڕۆژ زیاد دەکات و لە ماوەی شەش مانگی ئەمساڵ لە هەرێمی کوردستان 651 تۆمەتبار دەستگیرکراون و 92 کیلۆ مادەی هۆشبەریش دەستی بەسەردا گیراوە. ئەوەی جێگەی داخە ئامارەکان خۆشحاڵ نین، جێگای خۆشحاڵی نین کە ساڵ بە ساڵ ڕێژەی بەکارهێنەر و بازرگانیکردن لە زیادبووندا. تەنها ئاماری شەش مانگی ئەم ساڵی 2019 ئەوەمان پێ ڕادەگەێنن کە 651 تۆمەتبار دەستگیر کراوە. ئەو تۆمەتبارانەی سزا دراون 235 کەس بوونە. ئەو تۆمەتبارانەی کە پەڕاویان لە ژێر لێکۆڵینەوەدا تا ئێستا کێشەکانیان لە دادگایەک لای نەبووتەوە 416 کەسن. دەستبەسەرداگرتنی بڕی 92 کیلۆ ماددەی هۆشبەر لە سەرتاسەری کوردستان. چونکە بەڕاستی سەرکەوتنی هۆشبەرە مادە هۆشبەرەکان ڕوخانی مرۆڤە، سەرکەوتنی مرۆڤ لەوەیدایە مادە هۆشبەرەکان لەناو بردرێن و نەمێنن لە گۆڕەپانی وڵاتدا و بە جوانی هوشیاری نەتەوەکەی خۆمان بکەین لە بواری تەندروستی، لە بواری ئاینیەوە کە دوو چەمکن دەتوانن بەڕاستی وا بکەن تاک هەست بە بەرپرسیاریەتێت بکا و هەروەها کۆمەڵک دەرفەتی جوان لە بۆ گەنجان بڕەخسێندرێتن. بەڕاستی بێکاری گەنجان، وەرنەگرتنیان لە بوارەکانی خوێندن بە ئارەزوی خۆیان و هەروەها لە دوای دەرچوونیان نەبوونی دەرفەتی کاریان، ئەوانە ڕێگایەکن، هۆیەکن لە بۆ ئەوەی بکەونە داوی تەڵەی مادە هۆشبەرەکان. پارێزەرێکی دۆسیەی مادە هۆشبەرەکانیش لە سۆران ئاماژە بەوە دەکات، مادە هۆشبەرەکان هەڕەشەن بۆ هەڵوەشاندنەوەی خێزان و بەو پێیەی تەنها لە شەش مانگی ڕابردوودا زیاتر لە حەوت دۆسیەی لایە کە لەسەر مادەی هۆشبەر خێزانەکانیان داوای جیابوونەوە دەکەن. بێگومان ئێمە پارێزەرین و لە دادگاش کار دەکەین، ئێمە کەیسمان هەبووە، ئەهمترینی ئەو کەیسانە ئەوەیە کە بوونەتە هۆی لەبارەی کەڵوەشانەوەی خێزان، مەسەلەن پیاوەکەی ئالوودەیە بە مادەی هۆشبەر، ئافرەت خێزانەکەی هاتووە داوای جیابوونەوە دەکا، یانی زیاتر لە کەیسێک ئێمە حاڵی حازر لە دەستمانە کە ئەم هۆکاری ئالوودەبوون بە مادەی هۆشبەر بووەتەوەی لەیەک هەڵوەشاندنەوەی ئەو خێزانانە. و پێویستە پەرلەمانی کوردستان یاسایەکی نوێ تایبەت بە هەرێمی کوردستان دەربکا و مامەڵەکردن لەگەڵ هەر کەیسێک لەگەڵ کەیسێکی دی جیاوازە، ناکرێت تۆ بازرگانێک وەکو کەسێک کە بەکارهێنەریەتی یەک مامەڵە بکەی وەکو تۆمەتبار سەیریان بکەی، یاساکە وەکو تۆمەتبار سەیریان دەکا، لە حاڵێکدا ئەوانەی کە تەنها بەکارهێنەرن شتێک بووە ئیدی حاڵەتێک بووە تووشی بوون، ئەمانە وەکو نەخۆش دەبێ مامەڵەیان لەگەڵ بکرێت چارەسەر بکرێن. هەڵکەوتەی جوگرافی قەزای سۆران بە جۆرێکە کەوتۆتە نێوان هەردوو وڵاتی ئێران و تورکیا، ئەمەش وایکردووە کە وەک ڕێڕەوی گواستنەوەی مادە هۆشبەرەکان بەکاربێت و کاریگەریش لەسەر دانیشتوانی ناوچەکە بەتایبەت گەنجان دروستکردووە. بەپێی ئامارە نافەرمییەکان لە ماوەی چوار مانگی سەرەتای ئەمساڵ 65 کەس لە سنووری سۆران لەسەر بازرگانی و بەکارهێنانی مادە هۆشبەرەکان دەستگیرکراون و دراونەتە دادگا و هەروەها زیاتر لە 50 کیلۆ مادەی هۆشبەر دەستی بەسەردا گیراوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.